دوای زیاتر لە ساڵێک چالاکی، لقی شارەزووری دەزگای نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری کرایەوە. هەر لەو بۆنەیەدا بەرپرس و مامۆستایانی دەزگاکە لە شارەزوور بەڵێنی ئەوەیان دووپاتکردەوە لە پێگەیاندنی منداڵ و نەوجەوانانی سنوورەکە لەسەر پەروەردەی ئیسلامی تەندروست و خووڕەوشتی بەرز و ئاکاری شیرین بەردەوام دەبن. سوپاس بۆ خوا ئێمە خەڵک هاتووە بە دەممانەوە و قوتابیەکی زۆرمان هەیە، داوا لە دایک و باوکەکانی خۆشەویستی سنوورەکەمان دەکەین کە هەوڵدن منداڵەکانیان بنێرن بۆ خوێندنی قورئانی پیرۆز بۆ سوودگەیاندن بە دین و ژینی قوتابیانیان بۆ دونیا و دواڕۆژە. ئێمە وەکو مامۆستایانی دەزگای نوری حیکمەت لقی شارەزوور هەستاوین بە ئامادەکردنی ئاهەنگێکی خنجیلانە، پێشووتر ئەم دەزگایە لە هەڵەبجەی تازە هەبووە بەڵام بە شێوەی ئەزموونی هەبووە، ئێستا الحمدللە ئیجازەمان وەرگرت و ئێستا بە شێوەیەکی ڕەسمی بینایەکمان بۆ کراوەتەوە الحمدللە بە هاوکاری خێرخوازان توانیومانە ئەو بینا بکەینەوە و ان شاء اللە لە ئایندەیا چەند مناڵێکی چاوگەش یاخود چەند قوتابیەکی سەربەرز پێ ئەگەیەنین. لەسەر یارانی یاوەرانی تۆ، لەسەر پەیڕەوان لە بۆ دینی تۆ. لای خۆیانەوە بەشداربووانی ئاهەنگەکە متمانەی خۆیان بە دەزگای نوری حیکمە و مامۆستا و پەروەردکارانی دەزگاکە دووپاتکردەوە، هیواشیان خواست دەزگاکە زیاتر پەرە بە چالاکییەکانی لە سنووری قەزای شارەزوور بدات. بەڕاستی پێویستە بۆ نەوەی نوێمان، بەڕاستی پێویستە بۆ منداڵەکانمان، بەڕاستی کارێکی خێر خێرخواییە، دەستخۆشیان لێ ئەکەم، هیوادارم ئەوەی کە دەستی تیایە وە سەرکەوتوو بێ، ئەوەی کە هەڵساوە بە کردنەوەی ئەم دەزگای نوری حیکمە سەرکەوتوو بێت. بە ناوی دەزگای نوری حیکمەوە پیرۆزبایی لە خەڵکی دەڤەری شارەزوور دەکەم بە بۆنەی کردنەوەی لقی دەزگا لەو دەڤەرەدا، هیوادارم ببیتە مایەی نوور و بەرەکەت، ببتە مایەی خۆشی، ببتە مایەی ئەوەی کەوا کەسانێک لە منداڵە چاوگەشەکانی ئەو دەڤەرە لە ژێر سایەی قورئانی پیرۆزدا بە پەروەردەیەکی قورئانی ببنە مایەی خێر و بەرەکەت، ببنە مایەی ئەمن و ئەمان لۆ ئەو ئەو دەڤەرە و لۆ خەڵکی ئەو دەڤەرە. بە دەمەوە هاتن و گەرم و گوڕی دانیشتووانی شارەزوور لە ئاهەنگی کردنەوەی لقی دەزگای نوری حیکمە بووە مایەی دڵخۆشی و سەرپەرشتیارانی دەزگاکە کە دووپاتی دەکەنەوە ئەم بە دەمەوە هاتنەوەی هاوڵاتیان زیاتر هانیان دەدات بۆ فراوانکردنی بازنەی چالاکیەکانیان بە جۆرێک زیاتر لە ئاستی چاوەڕوانی دانیشتووانی سنوورەکەدا بن. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، شارەزوور.